ناوی وێنەکان فێر دەبم. بەشی نۆیەم. گەرما و سەرئاو. بانیۆ. سابوون. شامپۆ. لفکە. دوش. دەستشۆر. خاولی. معجونی ددان. دەسڕ. فڵچەی ددان. جلشۆر. سەرئاو. بانیۆ. بانیۆ. سابون. سابون. شامپو. شامپو. لفکه. لفکه. دوش. دوش. دەستشۆر. دەستشۆر. خاولی. خاولی. معجونی ددان. معجونی ددان. دەسڕ. دەسڕ. فڵچەی ددان. فڵچەی ددان. جلشۆر. جلشۆر. سەرئاو. سەرئاو. پێداچوونەوە بە پێکهاتەکانی گەرما و سەرئاودا. بانیۆ. سابوون. شامپۆ. لفکە. دوش. دەستشۆر. خاولی. معجونی ددان. دەسڕ. فڵچەی ددان. جلشۆر. سەرئاو. ئەم بابەتە وەرگیراوە لە کتێبی ناوی وێنەکان فێر دەبم، کتێبی باخچەی ساوایان، نووسین و ئامادەکردنی ڕزگار کەریم.